وەڵاهی ئەگەر سەیری ژیانی خۆمان بکەین، ئێمە کوا برایەتیمان بۆ خوای پەروەردگار؟ مزگەوت شوێنی برایەتیە، شوێنی کۆبوونەوەی موسڵمانانە. پێغەمبەری خودا عەلەیهی سەڵات وەسەلام کاتێک کە هیجرەتی کرد برایەتی دروست کرد، برایەتی لە نێوان موسڵمانانە و پاشان لە مزگەوتێکا کۆیانی کردەوە. ئێمە لە ناو مزگەوتەکە پێکەوە ناگونجێین، لە ناو مزگەوتەکە پێکەوە ناگونجێین، لە ناو مزگەوتەکە سەلام لە یەکتری ناکەین، لە ناو مزگەوتەکە مۆڕە لە یەکتری ئەکەین. ئەی کوا خۆشەویستیمان بۆ خوای پەروەردگار؟ کاکە بۆ سەلام لە من ناکەی؟ بۆ مۆڕەم لێکەی بەبێ ئەوەی یەک وتەی لەگەڵ منا وتبێ؟ ئەڵێ تۆ مبتەدیعی، ئەمنێرێ بۆ جەهەنەم. کاکە بۆ سەلام لە من ناکەی؟ بۆ مۆڕەم لێکەی؟ تۆ کافری. بۆ بابە کافرم بەبێ ئەوەی یەک پرسیارێکشی لە من کردبێ. سەیری خۆشەویستی ئێمە کە. سەیرەکەی کابرای وا هەیە، زەلامی وا هەیە، وەڵڵاهی پەرژینێکی قایم بێ لە ڕووتان. مەشروب خۆرە، زیناکارە، داوێن پیسە، کەسێکی هەتا بڵێی خراپە لە لای خودای پەروەردگار بەقەد باڵە مێشوولەیەک، بەقەد یەک زەڕڕەیەک قورسایی نیە لای خوای پەروەردگار. بەڵام سەیری خەڵکی ئەکەی دەست ناتە سەر سنگەوە بۆی کاک فڵان کەس کاک فڵان کەس ئەکەونە دوای ئەیکەنە سەروی مەجلیسەوە. بۆ دەوڵەمەنە، بۆ دەسەڵاتی هەیە، بۆ خاوەن حەسەب و نەسەبە. سەیری خۆشەویستی ئێمە کە هەمووی دونیایە. کەسی واش هەیە وەڵڵاهی ئەمەنە بەڕێزە لای خودای پەروەردگار بە بەردەوام لە مزگەوتە بەس چیە نەبووە فەقیرە سەروەت و سامانی نیە حەسەب و نەسەبێکی وای نیە کەس ڕێزی لێ ناگرێ کەواتە خۆشەویستیەکەمان بۆ خوای پەروەردگار نیە. بۆیە پێغەمبەری خودا علیە الصلوة والسلام لە حەدیثێکی ترا فەرمێت، قال اللە عز وجل یوم القیامە أین المتحابون بجلالی، کوان ئەوانەی کە تەنها لەبەر خاتری من یەکیان خۆشویستووە؟ کوان؟ خودای پەروەردگار بانگیان ئەکا. بۆ؟ خوای پەروەردگار ئەفەرمی، الیوم اظلهم فی ظلی یوم لا ظل الا ظلی، بانگیان ئەکا و فەرمێ وەرن ئەمڕۆ لەژێر سێبەری ڕەحمەتی خۆم، عەرشی خۆم، ئەتان حەوێنمەوە کە هیچ سێبەرێک نییە کە خەڵکی لە ژێریا بحەوێتەوە ئیلا سێبەری من نەبێ، خوای پەروەردگار ئەفەرمێ. بۆیە برایانی خۆم با یەکتریمان لەبەر خوای پەروەردگار خۆش بوێ. لەمڕۆوە دڵت فراوان کە بەرامبەر براکانت لە مزگەوتا لەگەڵیانا برا بە، وەڵڵاهی ئینسانی وا هەیە ئەوەنە خراپەکارە ئەو ڕۆژەی لە مزگەوت نیە ئەو مزگەوتە ئارامە، ئەو ڕۆژەی لە مزگەوت نابێ خەڵک ئەڵێ ئۆخەیش ئەمڕۆ بە ئیسراحەت نوێژەکانمان ئەکەین، بە ئیسراحەت تاعەت و عیبادەتی خوای پەروەردگار ئەکەین. بۆ وات لە خۆت کردووە برای خۆم؟ تخوا دونیا ئەوەنە ئەیەنێ تۆ ئەم هەموو برایە لە خۆت عاجز ئەکەی. بۆیە براکانم با خۆشەویستیمان بۆ خوای پەروەردگار بێ.